بەڵێ من باس لە چیرۆکێک ئەکەم، چیرۆکێکی ڕاستەقینە و ڕووداوێکە بەسەر یەکێک لە هاوڕێکانم لە پار ساڵ ڕوویدا کە ئێمە خوێندکار بووین لە یەکێک لە زانکۆکانی کوردستان لە داخلی بووین. بەڵێ یانی بەسەر هاوڕێیەکتا هاتووە. بەڵێ بەسەر هاوڕێیەکما هاتووە و بەداخەوە خۆی بۆتە قوربانی ئەو ڕووداوە، بەڵام من ئەمەوێ باسی ئەم ڕووداوە بکەم تاوەکو ببێ بە ئەزموون و وانەیەک بۆ گەنجانی هاوتەمەنی خۆمان کە دەچنە زانکۆوانێ و بۆ هۆشیارێکیش بۆ کۆمەڵگا سەبارەت بەم ڕووداوە. بەڵێ. یانی ئێستا بەڕێز لە زانکۆی؟ ئێستا من لە قۆناغی چواری زانکۆم بەڵێ. قۆناغی چواری بەڵێ. بەڵێ. لە قۆناغی یەک و دووەم من هاوڕێیەکی کچم هەبوو بەڕاستی پەیوەندیمان ئەوەندە بەهێز بوو ئەتوانم بڵێم پەیوەندیەکی خوشکانەمان هەبوو لە نێوانمانە سپاس بۆ خوا هەموو شتێکمان پێکەوە بوو بۆ نە کێشێکمان لە یەکتر باسمانە کرد پەیوەندیمان زۆر باش بوو بەڵام بەداخەوە لە قۆناغی سێی زانکۆیە تووشی ڕووداوێک بوو کە ئێستا من ئەو ڕووداوە ئەگێڕمەوانێ هیوادارم ببێت بە ئەزموون و سوودێک بۆ هەموو گەنجانێک کە ئەچنە زانکۆوانە چونکە کچان بە تایبەتی کە ئەچنە زانکۆوانە کۆمەڵی کۆمەڵێک ڕووداو هێتە بەردەمیان چی لە دەست درێژی کردنا بێ یاخود بۆ نمونە گێچەڵ کردن بێ ئەو شتانە بەڕاستی زۆر ڕوئیان لە زانکۆکانە بە تایبەت لە کۆمەڵگەی کوردیە کە زۆربەی شاراوەتەوانە لەبەر کۆمەڵێک هۆکار ئێمە کە ئەچین بۆ زانکۆ ڕۆژانە بە تایبەتی لە قۆناغی دووە کە ڕووداوەکان لێوە دەستیان پێکرد لە ڕەگەزی بەرامبەر کۆمەڵێک گێچەڵمان پێ ئەکرا ئیتر هاوڕێکانمان بێت لە زانکۆ یاخو مامۆستاکانمان بێت کەم تا زۆر ئەمە بۆ منیش ڕوو ئەیا بۆ هاوڕێکەشم ڕوو ئەیا. یانی گێچەڵی چۆنتان پێکرا لە بۆ نمونە زانکۆ یاخود لە ڕێگا؟ لە داواکردن لە پێوەندیە بەڵێ. یاخود بۆ نمونە. داواکردن یانی ڕەگەزی بەرامبەر داوای بەتەکید. لێکردن. بەڵێ بۆ من ئەو شتە زۆر ڕوویە بەڵام من هەموو کاتێ ڕەتم ئەکردەوانێ فکری من بەو جۆرە بوو کە ئەو پێوەندیە ناسروشتیە ژیانی هەر ئافرەتێک ئەخاتە مەترسیەوانێ یەکێک لە کوڕەکان لە زانکۆیە داوای ئەو پێوەندیەی لە من کرد کە لەگەڵیا بم تا پێوەندیم هەبێ لە ڕووی خۆشەویستیەوانێ و بە ناوی زەواج کردنەوانە سەرەتا یەکتر بناسین و قسە بکەین و بچینە دەرەوە ئەم یانی شتە ئەو کوڕە لە هەمان کۆلێژی خۆتان بوو؟ بەڵێ لە هەمان کۆلێژ بوو لە هەمان لە قۆناغیشا هەمان بوو قۆناغیشا بوو. بەڵێ من و بە کچەکە ڕەفیقم وتم مەوزوعێکی ئاوا هەیە وتی تۆ ڕابۆچوونت چیە وتم من ڕازی نابم دوای ئەوە ئەو کوڕە کە زانی ئەو کچە هاوڕێی منە بە ناوی من و قسەی لەگەڵ ئەوا کرد تا وای کرد پەیوەندی خۆی دروست کرد لەگەڵ هاوڕێی منە بەڵام تۆ قسەی لەگەڵا کرد هەر ڕاستەوخۆ قسەی لەگەڵا بەڵێ کرد ئێمە لە یاخود زانکۆ بە مۆبایل و بە تەلەفۆن و ئێمە ئەمانە لە زانکۆ هاوڕێ بووین ڕۆژانە یەکترمان ئەبینی قسەمان ئەکرد بە تەلەفۆن و بە نامەش ئەو شتانەش هەر هەبوو دواتر کە لەگەڵ هاوڕێکەم قسەی کرد بە ناوی منەوە وردە وردە پەیوەندی لەگەڵ ئەوا دروست کرد ئەو کچەی هاوڕێم ڕازی بوو بە پەیوەند بەو پەیوەندیە سەردەشت شتەکەی بە من نەوت ئەو ڕووداوەی بە من نەوت دوای ئەوە ماوەیەک هەستم پێکرد لە تەبیعەتیا لە ڕفتاریا لە پەیوەندی کردنە چوونە دەرەوەیا وتم نزیک بوویتەوە لەو کوڕە وتی بەڵێ پەیوەندیمانەی ئەوانە هەوڵم قسە لەگەڵاکەم کە ئەوە باش نییە بەڵام بەڕاستی گوێ بە قسەکانی من نایە لە یەکێک لە شەوەکانی زستان کە ئەکاتە پار زۆر سار بوو تنیە نزیکی بەیانەکەی ئێمە چوون بۆ زانکۆ ئەو خۆی گۆڕی وتی من نایەم لەگەڵتانە بە تەنیا ڕۆی. یانی خاتوون گیان یەک دەقە ئێوە بەڵێ. لە بەشی ناوخۆی پێکەوە بوون وایە؟ بەڵێ. داخل. یانی ئێوە لە داخلین؟ بەڵێ لە یەک ژووریشا بووین. بەڵێ لە یەک باش. ژووریشا بوون. ئێمە هەر خۆمان تۆ ئەو حازر بوون کرد. پێکەوە؟ چەند کچێکی تریشمان لەگەڵا بەڵام پێوەندیم زۆر باش بوو لەگەڵ ئەو کچە. زۆر باشە بەڵێ. خۆی گۆڕی ئێمە خۆمان حازر کرد بۆ ئەوەی بڕۆین چونکە بەیەکەوە چووینە دەرەوانێ وتی من نایەم ئەڕۆم بۆ شوێنێک. لێم نەپرسی ڕاستی بۆ کوێ ئەڕوات بەڵام هەستم کرد کە شتێک هەیە. دەوە ئێمە هاتینەوانە نزیک ساعە حەوتی ئێوارە بوو. هەر چاوەڕێمان کرد نەهاتبۆ ئەو کچە تەلەفونێکمان بۆ هات نزیک ئێوارکە حوت بۆ حوتنی بوو تقریبان تەلەفونێکمان بۆ هات ئەو کچی هاوڕێم بوو بەڵام بە ڕقەمێکی تر بوو وتی یارمەتیم بەن ئەمەوێت لە داخلی بێمە ژوورەوە بەڵام پاسەوانەکەم مەشغوڵکەن ئەمەی وت و دایخستانە ئێمەش یەکسەر چوین بۆ لای پاسەوانەکە کاتژمێر حوتی ئێوارە بوو تقریبا حوت بۆ حوت و نیوی ئێوە دەرگای داخلی لە ساعت چەنە داخرێت ڕایتر هەر نزیکێ بۆ نمونە شەش ئەو ناوە. لە شەشەوە داخرێت بەڵێ. بەڵام ئەو حەوت هاتۆتەوە. ئاروەڵا زۆر درەنگ هاتەوانێ ئیتر دوای ئەوە ئێمە بە ناوی نەوت و هەنێ شتەوانێ پاسەوانەکەمان مەشغوڵ کرد ئەو خۆی کرد بە ژوورا دوای ئەوە دانیشت و یانی بە گریانەوانێ بە ڕوخسارێکی زۆر خەماوی بێتاقە جەستێکی ماندوو هاتە ژوورەوانێ و ئێمە کە ئەماویست قسەی لەگەڵا کەین ئەی وازم لێ بێنن دوای وردە وردە من خۆم لێ نزیک کردەوە بە حوکمی ئەوەی کە زۆر نزیک بووم لێوانێ باسی ڕووداوەکەی بۆ کردم پێی وتم ئەو کوڕەی کە پەیوەندیم هەبوو لەگەڵیا چوومە دەرەوانێ نزیک بووین لە. دەشتێکەوە شوێنێک بوو باسی نەکرد بە تەواوەتی وتی لە شوێنێک بوو لەناو سەیارەیا بووین پێکەوە ڕەسممان گرت دایەوە ئەم کوڕە بە ناوی زەواج کردنەوانێ لێی نزیک بۆتەوانێ و دەست درێژی کردە سەری بەداخەوە یانی زۆر زۆر یانی دەست درێژی کراوەتە سەر لەو کاتەی لە ڕووی جەستەییەوە دەست درێژی کردە سەر. بەڵێ. بەداخەوە کە ئەمەی بۆ من گێڕایەوە زۆر یانی دەروونم تێک چوو زۆر بێ تاقەت بووم هەوڵم ئەیا یارمەتی بەم بەڵام بەڕاستی کار لە کار ترازا بوو یانی پێوەندیەکە گەیشتبوو ئاستێک کە چارەسەرکردن تا حەدێک مەحاڵ بوو بەمە ساڵ تێپەڕی گەشتینە قۆناخی سێ ئەو کچەی هاوڕێم بەداخەوە. دوای ئەوە کە دوای ئەمەی ئەمە ڕوویا ئەو شەوە ڕوویا لە بەیانیەکەیا ئەو کچە توانی بێتەوە بۆ زانکۆ هاتەوە بە هیچ شێوەیەک نەیتوانی. نەهاتەوە بۆ زانکۆ؟ نا نا بە هیچ شێوەیەک نەیتوانی. ئیتر لە دوایەوە نەهاتەوە یانی قۆناغی دوو. چەنێکی مابوو کاتی قۆناغی دوو؟ نزیکی ئیمتیحانەکانی ئاخیر ساڵمان بوو بۆیە ئەو ڕۆژە گرنگ بوو ئەو بێتەوانێ بەس ئەو نەهاتەوە. ئیتر بەشداری تاقیکردنەوەکانی کۆتاییشی نەکرد؟ بەشداری نەکرد نەخێر. کەواتە یانی ئەو ساڵی فەوتا؟ بە تەئکید. بەس ئێمە کە قۆناخی سێمان دەست پێ کرد ئەو کە ڕۆشتەوە بۆ ماڵەوە لە دوای ئەوە بە هیچ شێوەیەک نە ژمارە تەلەفونەکەی نە فەیسبوک نە نامە هیچ شتێکم نەبینی ئەوانە پرسیارم لێ کرد بۆ نمونە ئەم کچە ئەم هاوڕێ من لە کوێی ئەوانە بەتەواوەتی خۆی ون کرد یعنی دۆخێکی هاتە پێشەوە وای کرد کە لە کۆمەڵگا دوورکەوێتەوە لە هاوڕێکانی دوورکەوێتەوە لە زانکۆ دوورکەوێتەوە لە ماڵەوە باسی کردبوو ئەمانی کە بەسەری هاتبوو؟ ئاگاداری هیچ شتێک نەبوون هیچ ئاگاتان لێی نییە؟ کرد یعنی ئەم ئەم یعنی من تاکو ئێستا ئەیگێڕمەوانێ هەر ئەوەندە ئاگادارم. یعنی لە دوای ئەو ڕووداوەی تر ئێوە ئاگاتان لێی نییە کە چی بەسەر هاتبێ؟ نەهاتەوە بۆ زانکۆ نە قسەی لەگەڵ هاوڕێکانە کرد تەنانەت ژمارەکەشی ئێستا نەماوە یعنی وەکو بڵێی تەواو ون بوو. ئیتر ئێمە تا لە قۆناخی چواری زانکۆین ئەو هەتاکو ئێستاش هیچ دڵی نییە بە دڵنیایەوە ئەمەی کە ڕووی یاوە پەیوەندیەکی ناسروشتی زۆر زۆر خراپ بوو کە بەسەریا هاتووە من نازانم بەڕاستی خێزانەکەی چۆن مامەڵەیان کرد لەگەڵ ئەم ڕووداوە یاخود بە خێزانەکەی وتووە بەڵام دڵنیام ئێستا لە بارودۆخێکە کە زۆر زۆر ناڕەحەتە و نازانم ئایا ماوە یان نە بەڵام ئەو گەیشتووە بۆ ئاستێک کە من هەستمە کرد بەتەواوەتی ئەیویست واز لە هەموو شتێک بێنم بەتەواوەتی خۆی ون کات و تاکو ئەو ڕووداوەی کە ڕووی یاوە کەس هەستی پێ نەکا چونکە ئاشکرا بوونی ئەم جۆرە ڕووداوە ئەی ئەو کوڕە چی بەسەر هات کوڕەکە خۆ هاوڕێی خۆتان بوو؟ کوڕەکە ئاسایی ئیعتیادی ئەهاتەوە بۆ یەتەوە بۆ دەوام و دەوامی خۆی دەکرد؟ دەوامی خۆی ئەکات وەکو بڵێی هیچ شتێکی ئێوە ڕووبەڕووی نەبوونەوە هی ئەو کوڕە قسەی لەگەڵا بکەن بڵێن چۆن شتێکی وات کردووە یان دانیشن لەگەڵی؟ بەڵێ هەنێ جار ئەمویست قسەی لەگەڵا کەم ئەیزانی کە من ئاگاداری ڕووداوەکەم منی لە خۆی دوورە خستەوانە ئەی نامێ قسە کەم یا بۆنە تووڕە ئەبوو ئەمویست بۆ نمونە لەگەڵ کەسێک یان کەسێکی نزیکی ئەو شتەکە باس کەم بەڵام هەستمە کرد کە منیش بچوومەتە ناو ئەو دۆخۆ لەوانەیە بە خراپش بەسەر منا بشکایەتەوە هەنێ شت ئەی شکاتیشتان لێ نەکرد لەو کوڕە کەس شکاتی لێ نەکرد؟ کەس نەیتوانی بەڵگە نەبوو یانی بەڵگە نەبوو شکاتی لێ بکەن ئەی ئەو کچە خۆی ئامادە نەبوو بێت؟ ئەو کچە ئامادە نەبوو بەڵێ پێش ڕووداوەکە وێنەی لەگەڵ کردبوو هەڕەشەی کردبوو کە ئەگەر ئەو مەوزوعە باس کات ئەوە بە تەکیدی بڵاوی ئەکاتەوانێ وەک چۆن ئەڵێ حەیای ئەبا ئیتر زۆر خراپ لەسەرەکە ئیش ئەو کچە بۆیە لەسەری نەکەی ئەوەتا نەک لە خێزانەکەی لە زانکۆ لە هەموو شتێک بە دوورکەوتەوانە. زۆر بەداخەوە زۆر. ئێستا ئێوە هیچ دەربارەی ئەو کچە نازانن و کوڕەش خۆی یەتەوە و دەوامی خۆی ئەکات و وەکو کە هیچ نەبووبێت. ئەوەی کە لەو هاوڕێ کچەم بۆ من ماوەتەوە یا بۆ ڕەفیقەکانمان ماوەتەوە تەنها ئەم چیرۆکەیە کە ئێستا من باسم کرد یانی هیچ شتێکی تر نەماوەتەوانێ زۆرێک لە کچان لە زانکۆ لە پەیمانگاکان بە دڵنیای دوور تووشی ئەم دۆخە بنەوەنە لەوانەیە نەتوانی لە کۆمەڵگاکەت باسی بکەی یاخود بۆ نمونە بەرنمەکی بەم جۆرە ئەوەندە گرنگی پێ نەدرابێت یان ئێستا ئەم بەرنامە بەڕاستی زۆر گرنگە بۆ ئەوەی کە ئەم دۆخەی تیا باسکەم چیرۆکانی تا باسکەی تاوەکو هۆشیاری بێت تەنها بۆ کۆمەڵگانە بۆ نمونە بۆ لایەنی دەسەڵات بۆ حکومەت یاسایەک دامنێ شێوازێک پەیڕەوکە کە ئەوەندە ئافرەتان تووشی ئەو دۆخە نەبنەوانێ کە دواتر خۆیان پەنا بۆ هەموو شتێک بن بەس بۆ ئەوەی ینی خۆیان ون کەن و نەمێنن یانی ئەو هاوڕێی من ئێستا من کەم چیرۆکە ئەگێڕمەوە زۆر ینی بۆی بەتاقەتم بیری ئەکەم ئەمەوێت ڕۆژە بیبینمەوانێ ینی بێتەوە سەر ڕێگای ڕاست. هەوڵتان نەیاوە بڕۆن بۆ ماڵەوەیان یانی ماڵیان بدۆزنەوە لە کوێیە سەردانی ئەو چی لە بکەن؟ دەرەوەی شار بوو. لە دەرەوەی شاریش هەوڵتان نەیاوە بچن بۆ لای؟ بەداخەوە ئەو کاتە من ناونیشان و ماڵ و شتی هیچ شتێکی ئەوم نەئەزانی بەڵام پەیوەندیمان هەر لە ڕووی خۆی بوو ئاگاداری ماڵەوەی نەبووم بە تەواوەتی بەس ئەو ژمارەی ئەو شتانەی کە لای ئێمە بوو بە تەواوەتی هەمووی سووتان و هیچی نەهێشت. باش ئیستا ئەم بەسەرهاتەی ئەم بۆ بە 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 پەندێک بۆ بە وانەیەک بۆ ئێوە و بۆ ئەو کچانەی کە لەگەڵیا بوون بە دڵنیاییەوە ئیستا بۆ بە وانەیەک بۆتان بۆ نموونە ئێوە چ سوودێکتان لەم بابەتە وەرگرتووە کە ئێوە لە ژیانی خۆتانە ئاگاداری خۆتان بن زیاتر؟ بەڵێ زانکۆ بەڕاستی چاوکراوەیەکی زۆر زۆر بەسوودە بۆ ئافرەتان بە تایبەتی کچان پەیوەندی بۆ نمونە کە تۆ لەگەڵ کوڕێکا دروستەکەی ئەبێ یەکەم جار بزانی ئەم پەیوەندیە بۆچی ئامانجێکە وە چۆن بۆ چۆن چۆنی ئەیکەیت ئاساییە هاوسەرگیری کردن لە زانکۆی ئەمە شتێکی نۆرماڵە لەناو کچان و کوڕان هەر ڕووی ئەیا بەڵام ئەبێ بزانیت یەکەم لە چی قۆناغێکا ئەکەی لە چی بارودۆخێکا ئەیکەی وە چۆن ئەیکەی ناکرێ بە ناوی زەواجەوە پەیوەندیەکە ئەونە نزیک بکەیتەوانە کە سنوورەکان تێپەڕێنی چونکە نەک تەنها زەواج کردن هەموو شتێک سنووری هەیە تەنانەت ئازادیش تۆ ئەگەر ئازادی لە سنوور خۆی دەرکەیت یعنی ئەگەیتە ئاستێکەوانە چۆن بڵێی بەرەو سەر لە شێواوی ئەچێ هەنێ جاریش لەناو کۆمەڵگای ئێمە حەز ناکەم ناوی هەنێ شت شوێن یان هەنێ شت هەیە بێنم بەڵام بە ناوی ئازادیەوانە زۆر شت داوا ئەکرێ کە ئەمە سنوور تێپەڕاندنە کەم سنوورش تێپەڕە کارەسات ڕوو ئەیا یانی سەرلێشێوای بۆ خودی کەسەکەش ڕوو ئەیا. دەست خۆش دەست خۆش خاتون گیان تەبعەن ئەم بابەتەی کە تۆ باس کرد یەکێکە نییە لەو بابەتانی کە تازە بێ یعنی من دڵنیام چەندین بابەتی وا ڕوویاوە یعنی لە کۆنیشەوە هەتاوەکو ئێستا یعنی لەو زمانی کە ئێمە لە زانکۆ بووین هەتاوەکو ئێستا چەندین شتی وا دووبارە بۆتەوە بەداخەوە بەسەر کچەکانە کە چوونەتە ناو پەیوەندییەک نەیانزانیوە ئەم پەیوەندییە بەو بەو عەقاریانە بە کە ئەمە کۆتاییەکەی بێ زۆر جار بە بە دڵێکی پاکەوە وایانزانی کەسە متمانەی تەواویان کردو بە ڕەگەزی بەرامبەر یانی زۆر جار یەکێک لە لە لەو خاڵانی کە لە کچانە هەیە زوو زوو متمانە ئەکا بە کەسی بەرامبەر و باوەڕ بە کەسی بەرامبەر ئەکات و هەموو شتێکی خۆی تەسلیم ئەکا کە ئەمە یەکێکە لەو هەڵانەی کە هیوادارم کچان وردە وردە دوورکەونەوە لەمە چونکە ئەمە کێشەیەکی تازە نیە چەندین کێشەی ئالەم بابەتە ڕوویاوە کە بە دائیمی لە زانکۆی ئەم کێشانە دووبارە ئەبێتەوە دووبارە ئەبێتەوە بۆیە ئەمەی کە ئەم خاتوونە ئازیزە لێرە باسی کرد باسی ئەم هاوڕێی کرد یانی سێرەکەی قوربانیەکە تەنها ئەم کچە بوو ئەم کچە بوو بە قوربانی و کەسیش نازانێت چی بەسەر هاتووە بۆیە ئەگەر ئەگەر ئەو کچە لە ماڵەکەی خۆیا ئێستا گوێی لە دەنگی ئێمە بێ گوێی لە ئەم بەرنامەیە بێ زۆر زۆر پێم خۆشە کە بتوانێت پەیوەندیمان پێوە بکا بۆی ڕێگە چارەیەکی بینێ بۆ ئەوی لەو حاڵەتە دەری بێنین بۆی بتوانین هاوکارێک و پاڵپشتێکی زۆر باشی ئەو کچە بین و بۆ هەموو ئەم کچانەی تریش کە لێرە ئامادەن و چەندین کچی تریش کە ئێستا گوێی لێمانە و لە لە زانکۆیە و حتا کوڕەکانیش ئەو کوڕانی کە قوتابی زانکۆن و ئێستا گوێیان لە ئێمەیە یانی ئێمە ئەمانەوێ پێیان بڵێین کە بەڕاستی متمانە شتێکی زۆر زۆر گەورەیە یانی متمانە هەروە بە ئاسانی لە دەست مەیەن یانی کاتێک کە کەسێک متمانە بە تۆ ئەکات یەکێک لەو لەو شتانەی کە وەکو کارتێکی زەخت بەکاری هێنن وەکو هەڕەشەیە بەکارێنن وێنەیەکی لەگەڵ ئاگرن و دوایی ئەو وێنەیەڵەن بڵاوی ئەەکەینەوە جا لەبەرەوە کچان وریا بن کە بزانە کە کەسی بەرامبەر هەر لە یەکەم پەیوەندیا داوای وێنەی لێ کردی ئەوە بزانە یانی ئەمە دوای تر وەکو کارتێکی فشار بەکاری هێنێ بەرامبەرت جا لەبەرەوە مەسەلەی وێنەگرتن کە ئەمە یەکێکە لەو کارتە فشارانەی کە ڕەگەزی بەرامبەر زۆر بەکاری هێنێ بۆت ئەمە وریای بە بە هیچ شێوەیەک لە پەیوەندیا یەکسەر بە هەموو شێوازێک مەچۆرە ناو پەیوەندیەکەوە یانی یەکێک لەو هەڵانەی کە کچان تێیەکەون بە هەموو بوونیانەوە خێرا چنە ناو پەیوەندیەکەوە ئیتر خۆیان تەسلیمی کەسی بەرامبەر ئەکەن وازان کەسی بەرامبەر ئیتر فریادڕەسێکە بۆیان و هەموو شتێکیان لای لەوەوە بەردەستەکەوێ بەڵام نا وا نییە دنیا یعنی بەم شێوازە نییە ژیان بەم شێوازە نییە پەیوەندیەکان بەم شێوازە نییە یعنی تۆ ئەم خاتوونە شتێکی زۆر جوانی و دوتی یەکەم شت تۆ بزانە ئامانج لەم پەیوەندیە چییە یانی کاتێ پەیوەندیەکە گری لەگەڵ کەسی بەرامبەرا بزانە ئامانجی تۆ لەم پەیوەندیە چییە چیت ئەوێ لەم پەیوەندیە ئایا کۆتایی ئەم پەیوەندیە بە چی ئەڕوات ئایا کەسی بەرامبەر چەنێ ڕاستگۆیە لەگەڵم چەنێ متمانەی پێ بکەم چەنێ سنوورەکان نابەزێنێ لەگەڵما کە ئەمانە زۆر زۆر خاڵێکی گرنگن کە کچانیش و هەم کوڕانیش پێویستەکە ئاگاداری بن یانی کوڕەکانیش کە تۆ هەر شتێک بۆ خوشکی خۆت پێت ڕەوا نەبێت چۆن بۆ کەسی بەرامبەر پێت ڕەوایە یانی زۆر جار کە کوڕێک داوای شتێکت لێ کە یانی بڵێ گەر تۆ خوشکی خۆت کەسێکی تر ئەو داوای لێ بکات تۆ قبوڵی ئەکەی بە دڵنیای قبوڵی ناکا داوای وێنەی لێ بکا وێن گەر وێنەی خوشکێکی خۆی ببینێ لای کەسێکی تر ئەم کوڕە شێتە بێ ئەها کەواتە ئەی چۆن تۆ داوا لە کەسی بەرامبەر دەکەی یەکسەر خێرا داوای وێنەی لێکەیت و بۆ یەکو کارتی فشار بەکاری بێنی جا لەبەرەوە بەزاندنی سنوورەکان ئەمە خاڵێکی زۆر زۆر مەترسیدارە کە ئێمەی کچان ئەبێ ئاگاداری بین و کوڕەکانیشمان ئەبێ زۆر هۆشیارکەینەوە لەم بابەتانە جا لەبەرەوە لە پەیوەندیە کاتێک کە متمانەت بە کەسی بەرامبەر کرد و ئامانجت ڕوون بوو لە پەیوەندیەکەیە ئەو کاتە بچۆرە ناو پەیوەندیەکەوە ئەو کاتەش بە هەموو بوونتەوە مەچۆرە ناو پەیوەندیەکەوە کە دوایی ئەو پەیوەندیە بچڕات و هەموو شتێک لە دەست بەی لە ژیانتا و بۆ دایکان و باوکانیش یانی بەڕاستی. وەکو ئەم خاتوونە ئازیزە باسی کرد کە ئەو هاوڕێی تا ئێستا نازانێت چی بەسەر هاتووە یعنی دایکان و باوکان من لێرەوە ئەم پەیامەتان پێ ئەڵێم تکایە تکایە پشتگیری کچەکانتان بن پاڵپشتیان بن یعنی سێشت زۆر زۆر گرنگە کە دایکان و باوکان بەرامبەر بە کچەکانیان بیکەن بە تایبەتی کە تووشی هەڵەیەکە بن یا لە هەر قۆناغێکە یەکەمیان گوێی بۆ بگرە گوێی بۆ بگرە بزانە چیت بۆ ئەڵێ زۆر زۆر گرنگە باوکەکان دایکەکان گوێ بۆ کچەکانتان بگرن بزانن چیت بۆ ئەگێڕێتەوە کاتێک کە شتێکت بۆ گێڕێتەوە یەکسەر هەڵمەچۆ دانیشە گوێی بۆ بگرە بزانە بۆی بە ڕاستگۆیی چی هەیە بۆت بڵێ دوای کە گوێت بۆ گرت دوای ئەوە وەرە پاڵپشتی بە پشتی بگرە پشتی بگرە لە باتیەوەی توڕە بی ئەنجزا مشکلەیەک هەیە لای ئێمە کە کەسێک ناوێرێ کێشەیەکی هەبێ یەکسەر بچێ بۆ خێزانەکەی خۆی باس کا بۆ چونکە ئەڵێ یەکسەر توڕە بن ئەڵێن خەتای خۆت بووە دیارە خۆت شتێکت کردووە بۆیە ئەوەت بەسەرا هاتووە نا پاڵپشتی بە پشتی بگرە پشتی کچەکەت بگرە مەیەڵە پشتی با لارز پشتی بگرە دوای ئەوەش بەدواداچوون بکە بەدواداچوون کە بۆ ئەو ئەو شتێک کە کەسی بەرامبەر بەسەریا هێناوە بڕۆ کەسی بەرامبەر بگرە ئێخی بگرە بزانە چۆن شتی وای کردووە بەرامبەر بە کچی تۆ بچۆ لە لە دادگاکانە شکاتی لێ بکە یعنی بەڕاستی کە دوو کەس شکاتی لێ بکرێ و بدرێ بە دادگا ئیتر ئەوانی تر ناوێرن بەم شێوازە بکەن بەڵام ئەها یەکێک لەو کێشانی کە ئەم باسێکە ئەم کوڕە بۆ خۆی یەتەوە بۆ بۆ زانکۆ و مێش میوانی نییە بەڵام لەو لاشەوە کچەکە بۆ بە قوربانی. ئەی ئەم کوڕە بۆ نادرێ بە دادگا؟ بۆ کەسێ نیە شکاتی لێ بکا؟ بۆ کەسێ نیە ئێخەی بگرێ بڵێ چۆن شتی وات کردووە؟ کە بەداخەوە سەرەژڵەن بەڵگەمان پێ نیە و بە چ بەڵگەیەک بیکەینە ناو دادگاوە. بەڵام ئەی گەر کەسوکارەکەی پشتگیرێکی تەواوی کچەکەیان بن ئەو کاتە زۆر بە متمانەوە توانێ بییا بە دادگا کە بەڵگەشی نەبێ ئەتوانێ کچەکە زۆر بە سیقە و بە متمانەوە باسی ئەو بەسەرهاتە بکا کە بەسەریا هاتووە.